ئای ژیان تا سەر نامێنێ، دنیامان و نەمانە، تاوێ بە ڕووم پێ بکەنە، وەلای نێ ئەو غەمانە، هەقە و پێکەنینەکەت وەک سەمتوور و کەمانە، چاو و برۆ و برژانگت هەر خەریکی سەمانە، دەڵێی مار و دووپشکن ئەو زولف و پەرچەمانە، با تاوێ دڵخۆش بژین وەفای نیە زەمانە، ئەوەی لە دنیا خۆش بێ شادی و گاڵتە و گەمانە، کێ دەڵێ هەر دەمێنی ساڵەش کە ئەو دەمانە. ئای بەجێم مێڵە هەناسەم، ناتوانم لێت جودابم، دووری تۆ غەم و ژانم، چۆن دڵت دێت تەنیابم، گەر ساتێ تۆ لە یاد کەم، ڕوو ڕەشی لای خودابم، وەفای تۆ لە یاد ناکەم، هەتا لەسەر دنیابم، بەڵێم بێ لێت دوور نابم، هەتا ئەو کاتەی مابم، سوندم خواردبێ تا مردن، بۆ تۆ دینگە و قەڵابم، بۆیی بۆ گەردیا، قەزای لە ماڵێ بابم، شادی ئاوشین گەردیا، قەتی نێوە ڕز نابم، جووت لەگەڵ ئەڵکان گەردی، دەبێ لە خزمەتیابم، بۆ ئەحمەد گۆرانی چوکەی گۆمە تامابم، شادی ئەحمەد گۆرانی چوکەی تۆمە تامابم. ئای بە نەفرەت بی برادەر، چەند و ڕوو درۆزنی، لەسەر هیچ و خۆڕایی بۆچی بە من دوژمنی، کاتی خۆشی لە لامی لە تەنگانەی لێم ونی، برادەر تۆ خاینی هەر قابیل بە مردنی، پاش ملم مەر خەریکی درۆ و بوختان کردنی، هەر کەس خیانەتم لێ بکا دەبمە مار لە گەردنی، یاخوا ناسێەوە تا لە دنیای ڕۆشنی، بۆ محەممەد گۆرانی برای ئازیزی منی، شادی ئەحمەد گۆرانی بۆ کوێر دەکەم دوژمنی، کاک مالیک لێرەیە خۆشحاڵم بە هاتنی، لەگەڵ ئاری زراری دانیشتیە بە هێمنی. ئای هاوار دەکەم خودایە هەر ئەتۆی پشت و پەنام، سیکەم لە دەست زەمانەی خەڵکی گۆڕایە بەعام، دنیا بێ قیمەت بووە زۆر شت دەرچووە لە تام، گەورە و گچ کاتی نەما نەما ڕێز و ئیحترام، سوێند بە دین و ئیمانم بە هیچ کەس نییە تەمام، بۆیە خۆشی نەماوە لە مەملەکەتی ئیسلام، هیچی حەڵاڵ نەماوە هەمووی بووە بە حەرام، هەرچی هەڵدەستێتەوە خۆی لێت دەکا بە ئیمام، ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی خوێڕی و لەگام، هێندەم خراپە دیوە لە گشت خەڵکی بێ هیوام، بەدڵ حەز دەکەم بمرم بچمە گۆڕێکی ئارام، لەگەڵ زەمانەی زاڵم هەموو دەمێ ناتەبام، لە سایەی دۆستەکانمە هەرچێکی دێتە ڕێگام، کابرا تا ئیشی پێم بی دەبێ بە باب و برام، ڕوو دەکەمە هەر شوێنێ وەک سێبەر دێتن لە دوام، زۆر بوون ئەوانەی جاران دەکەوتنە مەدح و سەنام، ئێستا ئیشیان پێم نییە نایەن بکەن مەرحەبام، خودای گەورە و میهرەبان چییە تاوان و خەتام، لایە دڵم بۆ تاکە سەر سەر پرسیاری بێ وەڵام، پایەدار بێ یاری زۆر زۆر ئازیزە لەلام، ئەو ئەرکانم خۆش دەوێ دامناوە لە جێی برام، بۆیی بۆ گەردیە هەیتی ڕێز و ئیحترام، شادی ئاوژن گەردیە با بیڵێم ختمی کەلام، بۆ ئەحمەد گۆرانی با لە تۆ بکەم سەلام، شادی ئەحمەد گۆرانی با لە تۆش بکەم سەلام. ئەی ژیان خۆشی نەدامێ بێجگە لە غەم و کەسەر هەموو ڕۆژێ ئارگریان ڕۆژێ نەژیاین بەختەوەر نازانم لە دەست خەڵکی بڕۆم ڕووبکەمە چێنەر لە ماڵی خۆم دانیشتوم بە بێ ئاگا و بێ خەبەر لەسەر هیچ و خۆڕایی لێم دەدەن تانە و تەشەر ئەو خەڵکە چیان دەوێ لای منێکی قەلەندەر بۆ هەرێم بوون بایەگر خزم و کەس و دەوروبەر خەریکە ئاه و ناڵم بگاتە ڕۆژی مەحشەر دەزانم ئەوها بڕوا حاڵم دەکەوتە خەتەر یان زیندانی دەکرێم وەک یوسفی پێغەمبەر یان بەناق دەکوژرێم وەکی حەزرەتی حەیدەر وەکی محەممەد ڕەزا شای دەبا بکرێم دەربەدەر لە ئاسمانی ئازادی وەک باسی دەگرم لەنگەر دەدەم لە شەقەی ماڵم لە هەولێرێ دەستبەدەر بۆ هاوژین گەرنیە دەیڵم کورت و موختەسەر هەر پایەدار بێ یاری لە تۆ نابم بێ خەبەر لە خزمەت مالیشم دەوەستم دەستە و نەزەر بۆ ئەحمەد گۆرانی خۆشمەوێ بە پێغەمبەر لەگەڵ محەممەد گۆرانی لە فەرمانی ناچمە دەر هەرچی کاک هاوژین دەیڵێ بەسەر چاو و بەسەر سەر. ئای سەد خۆزگەم بەو چارشێوەی ئەو چەندێ کاتە کۆڵی بریا ڕیزێ بازن مام لە باسشی نەرم و نۆڵی بەشنەی شەماڵ دەلەنجێ چەندە جوانە کاکۆڵی وەختە لە تاوی ئەو کچەی ڕوو بکەمە چاڵ و چۆڵی خوانەکا بۆ من نەبی دەچمە ژێر خاک و خۆڵی پێم گودا وێزار بم وەک ئاسکی شاخ و دۆڵی نێو ڕادەبری بەلەنجا چەند جوان و گرز و گۆڵی لەسەر باڵ شەڕیانە هەمە وەندی و بابۆڵی بۆ ناوێرم بڵێم ماچێ دەڵێ لێم لادە زۆڵی ماچت پیاو نەشە دەکا وەک سیمۆ ترامادۆڵی سینگت بان و بەرینە بوویتە پێشی پەترۆڵی جووتێ مەمکت قڕکردن هەر وەک تۆپی فدبۆڵی بە کوردی خۆمان ناسی وەک تورکی ئیستەنبۆڵی جوانی وەک تۆم نەدیتیە لە ناو تایفەی نەورۆڵی ئەگەری بۆی لەبیر کەم بچمە ژێر خاک و خۆڵی بۆ مالی گەردیە کارامە و گورج و گۆڵی هەر پایەدار بێ ئەڕکان ڕێگای نەکەوتە چۆڵی هاژینی لەبیر کەم بچمە ژێر خاک و خۆڵی قوربانت بم ی بۆ گیان دوایە پێم نەڵێ زۆڵی. ئای بۆ خۆم بەندان دادەنێم بە عەقڵی خۆم بە فەوری بەند لە زارم دەباری وەک بارانێ لە هەوری ڕوو بە ڕووی دوژمنانم تیژم وەک عەربە و تەوری قسەم ڕاست و ڕەوانە هیچم نییە بە خەوری بەخوای بە سای خۆمم گەر خەڵکم دێتە دەوری هەرچی منافەسەم کا دەردەینم کاسە و کەوری شادی محەممەدە ڕەشیم بە خۆم دەکێشم زەوری سوکەی محەممەدە ڕەشیم خوایە هەروا بێ دەوری. ئای شێت و شەیدای جوانی تۆم شەو و ڕۆژ لە مەیخەوانم. ئای بۆچی ناکەی ساڕژی ئەو هەموو غەم و ژانم هەست دەکەم لە بێ تۆی من غەریب و بێلانم وەکو مەزنونی شەیدا ئاوارەی ئەو کێوانم چیم لێ دەکەی ئەناسم بۆ تۆ شێت و دێوانم وام لە دەوری شەمعی ڕوت دەسوڕێم وەک پەروانم بێ وەفایت لێ نایێ وام لێ مەکە تاقانم بۆچی دوورم لێ دەگری لە تۆ وایە بێگانم لە خۆڕا بەختم نییە دیلی دەستی زەمانم تا کەی دەدەی عەزابی ئەو دڵە بێ تاوانم ئاخر بۆ ڕوحمێ ناکەی بەو عاڵە پەرێشانم لە دووری باڵای تۆیا ئەو شین و ئەو گریانم دەم کوژی دەم سوتێنی شەیدای ئەو چاوە جوانم بۆ چاوی تیر هاوێژت هەموو دەمێ نیشانم بۆ خۆت بکە تیماری ئەم بەندە ڕەشی لێک دەدەم ئەو بەندانم پایەدار بێ کاک هاوژین وا نەزانی بێگانم بۆ هاوژین گەردیەم وا نەزانی بێگانم هەر پایەدار بێی بۆ مەمنونی ئەو ئەرکانم بۆ ئەحمەد گۆرانی لێک دەدەم ئەو بەندانم بچوشی ئەو محەممەدەم مەمنونی ئەو دۆستانم شادی محەممەد گۆرانی مەمنونی ئەو دۆستانم. ئای گەڕاوم چەندی شاران جوانێکی ئەوهام نەدی ئای خوایە بە حەڵاڵم بێ قەدم ئاڵێ لە قەدی دوێنێ چاوم پێی کەوت دەڕۆی لۆ مەعەدی هێندەی پەڕی تاوسێ لێ جوان بوو کابۆ بەدی خوانێ وەک یارم جوانن تورکی و فارسی بخەنە دی خوایە ئەو کچە بۆ من بی بۆ خاتری محەممەدی دەچمە مەکە و مەدینێ زیارەت دەکەم مەرقەدی دەست هەڵناگرم لە باڵات لە ئێستا تا ئەبەدی هەتا ئەو ڕۆژەی دەمرم سەر دەدەم لە ئەلعەدی هەموو ئێران گەڕاوم جوانێکی ئەو هام نەدی گەڕاوم لە تەورێز و لە تاران و مەشهەدی مازی دد لەسەر جێڕم گوندی شێخوا ئەسعەدی نازم بەریتانی دوایێ نەڵێی مورتەدی نازم بەریتانی عاڵی بووم لە مەخسەدی من نازمم خۆش دەوێ بە دینی محەممەدی. ئای نەمزانی بەجێم دێڵی دەڕۆی بێ مەڵاوە وای ئای چیتر تۆ نابینمەوە هەتاکو ڕۆژی دوایی بۆ نەزانی لە دوای تۆ دەگرم گۆشەی تەنهایی هەموو دنیا لە پێشم دەبێتە تاریکایی تازە خۆشی نابینم لە بۆ هەتاتایی بۆ نەزانی ژیانەکەم سەختە دەردی جودایی نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ بێ وەفایی دوورم لە خۆشی و شادی دڵتەنگم لە خۆڕای شادی هاوژین گەردیە پێم نەڵێی لە خۆبایی بۆ ئەڕکان گەردیە بچێت تەختی پاشایی شەگەڵ ئەحمەد گۆرانی پایەدار بێ خوایە دەخوێنم وەک سەفای شادی ئەحمەد گۆرانی دەخوێنم وەک سەفای بۆ محەممەد گۆرانی بنبینم بە زاوای چون کاک ئاری لێرەیە نەبۆی خۆش دەکەم شایی بۆ مالی گەردیە هەر دەژین بە تەبایی شادی بۆ گەردیە لێدا تا کۆتایی بۆ ئی بۆ گەردیە لێدا تا کۆتایی. ئەمشەو بۆ سەرێ ناڵێی بوویتە ژووری تەنهایم پەرێشانی دووری تۆم وەرە بۆ دڵنەواییم بمبینە خەم و خەفەت ئازاو ڕەفتارمایم تاز نەکەی دڵخۆشم وام لە سەیران و شایم هەمووم لەسەر تۆ دانا جوانی و گەنجی دنیایم چیم هەبوو ماڵ و سامان پارە و ماڵ و دارایم لە خۆشی ئەو هاوژینەی دەنگ هەڵدەبڕم بە قایم بۆیی بۆ گەرێنیە یەک مانگە لەسەر شایم مادەم ئەرکان لێرە بیت ڕێک دەبم لە سەید برایم بۆ ئەرکان گەرێنیە ئەو شۆ دەبمە سەید برایم شانسی ئەحمەد گۆرانی ئەو شۆ کە ناسمە تایم.